دروست نییە. دوعاکردن بۆ مردووی غەیرە مسوڵمان و قبوڵیش نابێ. جاری وەها دەبینی دەبیستی کەسێکی بەناوبانگ دەمرێت غەیری مسوڵمان، تر لە ملاولا social media گەرم دەبێ دوعای بۆ ئەکا، خوای گەورە لێی خۆشە. لە کێ خۆش بێ؟ کورە مشریکە. خوای گەورە لە کێ خۆش؟ جاری وای نێرێ بۆ بەهەشت، ئەهلی بەهەشتە ان شاء اللە. بەچی ئەهلی بەهەشتە؟ کورە تۆ مسوڵمانەکە نانێری بۆ بەهەشت برا، چ جای گاور و جوولەکەکەی بۆ بنێری؟ کەواتە ئەبێ ئاگامان لە خۆمان بێت، ئەمە یا حاڵی نەبوونە لە ئیسلام یا خۆڵکردنە چاوی مسوڵمانانە. ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كان أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم. بۆ محمد المصطفى نییە صلى الله عليه وسلم و بۆ ئەهلی ئیمان نییە دوعای لێخۆشبوون بکەن بۆ مشریکەکان. ئەوەی بە مشریک کە ڕوون بوویەوە بۆت ئەم کەسە بە لەسەر شیرک مردووە، با خزمی نزیکیشت بێ، با باوک و دایکیشت بێ، دروست نییە داوای لێخۆشبوونی بۆ بکەی. کەواتە ئەمە عەقیدە و بیروباوەڕی من و تۆیە. غەیری مسوڵمان نایە من و تۆ دوعای بۆ بکەین برایان، چونکە غەیری مسوڵمان ئێمە عەقیدەی ترێکمان هەیە بەرامبەر ئەو کەسانە.